ئەی بەڕێزێ ڕزگار کاک ڕزگار خەڵکی کوێ کاک ڕزگار من سلێمانی خەڵکی سلێمانی ئەی بەخێر بێ سەر و سەر چاو بە میوانی هاتی بۆ هەولێر بەڵێ یاخوا بەخێر بێ هەولێرە پێ چۆنە جاوەکەی وڵا منتیقەکەی کە لێی ئێستا بەرامبەر قەڵایت جۆیکی خۆشیە بەلاتەوە خۆشە زوو سەردانی هەولێرەکان وڵی یەم فرا مانگی جارەیان بەسفا باشە بەخێر بن سەر چاو سەلامت سلێمانی سارتریان هەولێر وڵا سلێمانی ئەکیت سلێمانی سارترە دایم دوسێ دەرەجە فەرقی هەیە بەڵێ بەڵێ ئێ تۆزە باسی سلێمانیمان بۆ بکە جەوەکەی چۆنە کەش و هەواکەی چۆنە عادەتەن هەردوو کەی هاتی بۆ هەولێر وڵات تقریبا ئەوە نابێ ئەوە نابێ گەشتی بەڵێ. ئەی زۆر چاکە بەخێرەوەی سەرچاو وتە با پیاسێکی نای قەڵاو بازارەوە بکەم و بەڵێ باشە ئەی لەگەڵ پرسیار و وەڵامە چۆنی باش نیت باش نیت ناوڵ ئەگە پرسیارە لێ بکەم ناتوانانی ببیتە خاوەن خەڵات وەڵامەکەمان پێ بڵێ بەخوا بڕا ناکە بڕوا ناکەی ناوە. ئەی ئاسانکاری بۆ بکەم ئاسانکاریکی ئاسانکاری بۆ بکەم ئەبیتە خاوەن خەڵات باش باشە پرسیارەکەمان ئەوەیە بەڵێ مالدیف وڵاتی مالدیف باشە دەکەوێتە کام سەر کام زەریە وڵا نازم ئاسانکاری ئاسانکاریت بۆکەم باشە. زەریای هندی زەریای ئەتلەسی زەریای هادی ئەتلەسی بیگۆڕە هەندی زەریای هندی زەریای هادی بەڵێ زەریای ئەتلەسی زریای هندی تۆ دەڵێ هندی بەڵێ دەستخۆش وەڵامەکە ڕاستە وتە خاوەن خەڵات خەڵاتێکمان پێبەن فەرموو ئەوە خەڵاتی ئەلیسفۆنە بۆ بەڕێزت دەستخۆش توانی ببیتە خاوەن خەڵات سەلام. وەڵامەکە ڕاست بوو سپاس بوو بەشداری سپاس. شتێکی خۆشمان بۆ باسکە وڵی باشە یەک کەلیمەی سلێمانی پێ بڵێ وەکوچی کەلیمێکە ها سلێمانی پێ بناسرێتەوە بەساقم بەساقۆ بم زۆر سپاس باز و بەشداری باشە. کاتێکی سەلام خۆش خۆی عەلیکم. لەگەڵ زۆر سپاس عەلیکم. لە شاری ڕۆشنبیریەوە هاتبوو بۆ هەولێر و کەلیمەیەکی سلێمانی پێوتم کە هەر کەسێک ئەو قسەیە بکە یەکسەر زان کامە خەڵکی سلێمانیاویشەڵێ بە ساقە و بم